لەم بەشەیا قسە لەسەر یەکێک لە ئەو گرفتە باوانەکەین کە ڕەنگە لە لای زۆر کەس بوونی هەبێ، ئەویش بۆنی ناخۆشی دەمە. با بزانین بۆنی ناخۆشی دەم هۆکارەکانی پەیوەندی بە چیەوە هەیە؟ ئایا مەرجە بە تەنها کێشەکە لە دەم و ددان و پوک و ئەم بابەتانەیە بە یاخود چیتر هۆکارە بۆ ئەوەی کە بۆنی ناخۆش لە دەما دروست بکرێت؟ چونکە بەڕاستی ئەمە حاڵەتێکە ڕەنگە ببێتە هۆکارێک بۆ ئەوەی تەنانەت کەسێکت لێ دوورکەوێتەوە، چونکە ئەوەندە بێزارکەرە بۆنەکە. بۆیە ئەمڕۆ بە چڕوپڕی لەسەر بابەتەکە گفتوگۆکەین و بزانین باشترین ڕێگە چارەسەرەکان بۆ نەهێشتنی بۆنی ناخۆشی دەم کام ڕێگە چارانەیە. بۆ ئەوەی کە زانیاری وەرگین، ئەمڕۆ زۆر بە خۆشحاڵم میوانداری بەڕێز پرۆفیسۆری یاریدەدەر دکتۆر دلێر عەلی خورشیدمان کردووە کە بەڕێزیان پسپۆڕی نەشتەرگەری و نەخۆشیەکانی پوک و ددانن. دکتۆر گیان سڵاو لێبێ، بەخێر بێی. سڵاو لە ئاسیستان. دکتۆر زۆر بەخێر بێی. سەرچاوان دکتۆر، ئەزانین بۆنی دەم یەکێکە لەو حاڵەتانەی کە ڕەنگە زۆر کەس ئەم بابەتی هەبێت و ببێتە هۆکارێک بۆ دوورکەوتنەوەی کەسەکان، واتە شتێکی ناخۆشە. پێمان بڵێ دیارترین و باوترین ئەو هۆکارانەی کە ئەبێتە هۆی دروستبوونی ئەم بۆنە ناخۆشە لە دەما کامانەن؟ بەڵێ، بەگشتی توانین هۆکاری بۆنی دەم بگەڕێنەوە بۆ دوو هۆکاری سەرەکی، ئەو هۆکارانەی ڕاستەخۆ پەیوەندی بەناو دەمەوە هەیە، ئەو هۆکارانەیش وەکو نیشانەیەک دەرەکەون لە ناو دەمە. بەس بەگشتی 90% هۆکاری بۆنی دەم ئەگەڕێتەوە بۆ ناو دەم خۆی. ناو دەم ئەنی میکرۆبێکی زۆر زۆری تایە، بەکتریایەکی زۆر زۆری تایە، توانین بە دووەم بەشی لەش دابنرێت کە زۆرترین بەکتریای تایە. ئەم بەکتریانش بە تایبەتی لەسەر سەر ڕووی زمان، هەروەها دەوروبەری پوک، ئەم بەکتریانە شێوە پێکهاتەیەکی کیمیاوی وەکو گۆگردی دەردەکەن. ئەم گۆگردیە بڵاوە بێتەوە بە هەوایە، ئەم بۆنە دەرەکات. ئەنی هەبوونی بەکتریا، کەم تەرخەمی لە پاکوخاوێنی ناو دەم، هەبوونی کلۆری دان، هەبوونی هەوکردنی پوک، هەروەها کۆبوونەوەی ئەو بەکتریا زۆرەی لەسەر ڕووی زمان ئەگە پاکی خاوێن ڕای نەگرین ئەبێتە هۆ دروستبوونی بۆنی ناو دەم. ئەمە هۆکاری ترمان هەیە، بۆ نمونە کاتیە، بۆ نمونە کەسێک بۆ نمونە قاوەیەکە خواتەوە، چایەکە خواتەوە، یان ئەوانەی مەشروبی بەڵێ ئەوانە ئەخۆنەوە، ئەمانەش ئەبێتە هۆی وشکبوونەوەی ناو دەم، لیکی ناو دەم کەم ئەکات، لە ئەنجامە ئەبێتە هۆی دروستبوونی بۆنی ناو دەم. جۆری لیک هیچ پەیوەندیەکی هەیە بە دروستبوونی بۆنی ناخۆشی دەمەوە؟ لیک فرمانی سەرەکی لیک شتنەوەی ناو دەمە، بە بەردەوام ناو دەمە شواتەوە. ئەگەر لیک کەم بێتەوە ئەم میکانیزمی شتنەی کەمە بێت و لە ئەنجامە بێت هۆی زۆربوونی بەکتریای ناو دەم، واتە زۆربوونی بەکتریای ناو دەم دروستبوونی بۆنی ناخۆشی ناو دەم زیادەکە. دکتۆر ئێمە کە بەشی سەرەکی ئەڵێ ئەم بۆنە بەهۆی ناو دەمەوەیە، ناو دەمی ئێمە بۆنە ددانەکانمان ئەگەر کلۆر بێ لەوانەیە بۆنە ناخۆشە دەربکات، یاخود هەندێک لە هەستیارییەکان نەخۆشییەکانی پوک کاریگەری هەیە لەسەر بۆنی ناخۆشی ناو دەم؟ بە تەئکید هەتا هەوکردنی پوک قوڵ بێ، بۆ نمونە ئەوانەی گیرفانیان هەیە ناتوانن ئەو بنی گیرفانانە پاک کەنەوە لە بەکتریا، ئەم بەکتریانە لەو جۆرانەن کە بۆن زۆر دروست دەکەن. هەروەها هەنێک هەیە سەر زمانی بۆ نمونە سپیە، ئەنی هۆکاری سەرەکی ناو دەمیش ئەگەڕێتەوە بۆ زمان، ئەنی زمان هۆکاری سەرەکی بۆنی ناو دەمە. کەواتە لەگەڵ دانشتنە، لەگەڵ بەکارهێنانی دەزووی دان و فڵچەی دان و هەویری دان، ئەم بۆنە کەمەکاتەوە، ئەم کاریگەری بۆنە کەمەکاتەوە. هەروەها بۆ نمونە ئێمە ئەڵێن شەوان مرۆڤ دانی بشوە. بۆچی گرنگە شەوان دانی بشوە؟ لەبەرئەوەی کە تۆ شەوان دان دەشۆی لە کاتی خەوتنا لیک کەمە بێتەوە، کە لیک کەم بوو هەتا بەکتریا گەشەکە و بۆنی زۆر دروستەکە. بەشتنی ناو دەم ئەو بەکتریا کەمەکەیتەوە، بەیانیان بۆنی ناو دەم کەمە بێتەوە. بەڵام شتێکی حەتمیە، هەموومان بە ڕێژەیەک بۆنی دەممان هەیە، بەڵام ئەمانە هەنێکەیە ناگات، یانی بۆنەکە زۆر کەمە. دکتۆر زۆر کەس هەیە ئەڵێ دەم و دانیشم زۆر بە پاکی ئەشۆم، باشترین هەویری ددان بەکارێنێ، بەڵام کە دەمی ئەکاتەوە زمانی شێوازێکی زەردی هەیە یاخۆ هەندێک کەس زمانی قاش ئەبێ، ئەمە چەند کاریگەری هەیە لەسەر ئەو بۆنە؟ بەڵێ بەگشتی ئەوانە ئەو لەو جۆرە زمانانەن کە تەقریبەن ڕیشاڵی زۆری هەیە، ئەم ڕیشاڵانە پاک نابنەوە بە ئاسانی، لەوەی کە زمانی تۆزێ ساف و تقریبا هەیە وەکو خەریتە وایە دکتۆر. ئەوانەی خەریتە وایە ئەوە نەخۆشیەکە حەقی ڕەنگە نەزانرێت هۆکارەکەی چییە، بەس بەگشتی ڕەنگە ئەمە بۆنی دەموانە دروست ناکا؟ بە تاکی دروستەکە لەبەرەوەی ئەوە بێتە هۆی با بڵێن ڕووماڵینی سەرتوێژی دان. یانی ئەوش بۆنێکی ناخۆش دروست دەکا بەس بەو حەدە نییە بڵێین باشە بەوەی کەمتەر خەمیەوە بێت. دکتۆر ئەزانین جگەرە کێشان هەر خۆی لە خۆیا بۆنێکی زۆر ناخۆشی هەیە ئینجا ئەو کەسانی کە جگەرە کێشن بۆنی دەمیان زۆر ناخۆشە بەڵام من دیقەتی شتێکم ماوە ئەمەش لە کەسێکەوە بۆ کەسێکی ترە گۆڕێ هەندێک هەیە جگەرەکە کێشێ بۆنیەکەی بەڵام زۆر زۆر بێزارکەر نییە بەڵام یەکێکی تر هەیە جگەرەکەی کێشاوە بەڵام بۆنێکی زۆر زۆر ناخۆشی لێ دەمی ئەمەیان هۆکارەکەی چیە واتە ئەم لەگەڵ بەکارهێنانی خواردنەکانە و جگەرە کێشان و ئەم بابەتانە ئەگەری هەیە لە کەسێکا بۆنەکە زۆر بێ و لە کەسێکا کەمتر بێ؟ بەڵێ ئەمە بەگشتی توانین بڵێن ئەگەر میکرۆب بۆ نمونە بەکتریا لە ناو دەمان نەبێ نە دان کلۆرێ بێت نە دان نە دەمودان بۆنی دێت نە پوک هەوەکات هۆکاری سەرەکی گەڕێتەوە بۆ هەبوونی بەکتریا. ئەی تەقریبەن بەقەدەر دانیشتوانی سەر ڕووی زەوی بەکتریا لەناو دەما هەیە 8 ملیار زیاتر بەکتریا لەناو دەما هەیە یانی بە دووەم شوێنی بۆ نمونە لە ڕووی بەکتریاوە پیس لە جەستەی لەشە ناو دەما بە دوایەوە پێست دێت بەڵام بە دەرەجەیە کۆڵ لە هەموو کەسێکە 8 ملیار بەکتریا لە دەمیا هەیە بەڵێ 8 ملیاریە بۆ یانی زۆر جەختەکەنەوە لەسەر پاک و خاوێنی ناو دەم. باشە جا ئەم بەکتریانە خێرا گەشەکە بۆ نمونە ئەگەر یەکێک جگەرە کێشێ ئەبێتە هۆی چی جگەرە کێشە جگەرە کێشان ئەبێتە هۆی گەشەکردنی ئەو بەکتریانەی کە زیان بەخشن زۆر واتە حەزیان لە ئۆکسجین نییە کە حەزی لە ئۆکسجین نییە ئەمە یارمەتی زیاتر گەشەکردنی بەکتریاکان لە ناو دەمە خۆ بەکتریاش ئەوە نییە بە خاوی گەشە بکە زۆر بە خێرایی گەشەکە و زۆرە بن لەبەرەوە تاکە ڕێگە بۆ پاک و خاوێن ڕاگرتنی ناو دەم بەڕاستی زۆر جەختەکردنە سەر دەزوو بەکارهێنانی دەزوو پێش فڵچە بۆ نمونە گەر تۆ یەکەم جار دەزوو دان بەکارێنی بۆنی دەزووەکەکەی بۆنێکی ناخۆشی نیە بۆ؟ چونکە نێوان دانەکان لیک ناتوانێت پاکی کاتەوە بەکتریا گەشەکە ئەم بەکتریانش وتمان ئاوێتی وەکو گۆگردی دەرەکەن وەکو چۆن یەکێک بۆن لە خۆیە بۆنەکە بە هەوایە بڵاوە بێتەوە ئەم بەکتریانش ئەو جۆرە پێکاتەیە دروست دەکەن بۆنی ناخۆش لە هەوایە بڵاوە بێتەوە بۆ نمونە هۆکاری تر بۆ نمونە وەکو ئەوانەی شەکریان هەیە ئەوانەی شەکریان هەیە و کۆنترۆڵ ناکرێ بۆنی دەمیان بۆنی ئەسیتۆنی دێت یان ئەوانەی هەنێ نەخۆشی جگەریان هەیە یان ئەوانەی نەخۆشی بۆ نمونە سستبوونی گورچیلیان هەیە بۆنی دەمیان بە زۆری بۆنی ئامۆنیای دێ واتە ئەم بۆنە کە دروستە بێت بە هەوایە بڵاوە بێت و بۆیە گاتە بە کەسی بەرامبەر وەکو ئاماژەت پێکرد ئەبێتە هۆی بێزارکردنی بەرامبەرەکەت. هەنێ جار هۆکاری ترمان هەیە بۆ نمونە هۆکاری سترێسە ئەتی ئەو هەر هۆکارێک بێتە هۆی کەمبوونی لیک لە ناو دەم و بێتە هۆی زیاتر دروستبوونی بەکتریا لە ناو دەم ئەبێتە هۆی زیاتر دروستبوونی بۆنی ناو دەم. هۆکاری دەروونی و باس کرد دکتۆر ئەمە چی کاریگەریەک بەجێ ئەڵێ لەسەر ئەوەی کە بۆنی ناخۆشی دەم هەر وەک وتم تەبعەن لایەنی دەروونیەکەش وتم ئەبێتە هۆی کەمبوونەوەی ها یەکێک تووشی سترێس ئەبین دەممان وشکە بێت کە دەم وشک بوو یانی ناو لیکی ناو دەم ناتوانێت بەکتریا پاکاتەوە ئەبێتە هۆی چی زۆربوونی بەکتریا بەکتریا زۆر بێت پێکاتەی بۆن ناخۆش لەناو دەما دروست دەکەن وار باسی بارە دەروونیەکەت کرد هەندێک کەسێ بۆنی دەمی نایە ئەم پێڵێن pseudohalitosis بۆ نمونە ئەم کەسانی درۆزدانە بۆنی دەمی درۆزدانە ئەم ئەم جۆرە کەسانە دایما ئەڵێن بۆنی دەممان دێ لە ڕاستیا پشکنینی بۆ کەیت کەسەکە خۆی بۆنی بڵێ دەرونیان خۆی ئەڵێت بۆنی دەم هەیە. باشە دکتۆر زۆر کەس هەیە ئەڵێ ئەم بۆنەیە لە دواجار لە ناو لەشەوە یەتە دەرەوە بە تایبەتی لە هەرس هەندێک کەس هەیە ئەڵێ ئەو سەر هەرس داناخرێت ئەم بۆنە ئەگەڕێتەوە ئەم هاڵاوە گەرمە یەتە دەرەوە ئەمە تا چەند کاریگەری هەیە لەسەری؟ بەڵێ ڕاستەکەی وەکو پشکنین وەکو پشکنین یەکەم جار ئەمانەوێت ئایا هۆکاری بۆنی دەم ناو دەمە یا ناو دەم نییە ئەگەر ناو دەم نەبوو سۆراخی بەشەکانی ترەکەین ڕیخۆڵە بسەبت ئەوکو ئاماژەت پێکرد ینی ئەوە هێڵنجاتەوە زۆر ترشی و ترشەڵۆکی ناو مەعیدە دڵە کزێمە بڵێ بسەبت دەڵێ دڵە کزێمە یان ڕەنگە ئەو کەسە هەوکردنی جیوبی هەبێت ینی گیرفانەکانی لوتی هەبێت ئەمەشە بێتە هۆی یا ئاڵوەکانی هەوکردنی کردووە ئەوش دووبارە بێتە هۆی دروستبوونی بۆنی دەم بەڵام وتمان 90% بۆنی دەم ئەگەڕێتەوە بۆ ناو دەم خۆی. باشە دکتۆر بۆچی زۆر کات کە بۆ ماوەی چەند کاژمێرێک نان ناخۆین یاخود بۆ ماوەی چەند کاژمێرێک ئاو ناخۆینەوە خۆمان هەستی پێکەین دەممان بۆنی لێوەیەت ئەمەیان هۆکارەکەی چیە ئەمە بێتە هۆکارێک بۆی کەلیک کەم بێتەوە بۆیە ئەم بۆنەی لێیەت یاخود هۆکارێکی تر هەیە لە پشت ئەمەوە؟ ئێمە ئەڵێن ئەگەر ئەو ئاوێتە سەڵفۆریانەش کە بەکتریا دروست دەکا بە بەردەوامی لیک ئەیشواتەوە واتە ڕێگە نادا زۆر بن و کەڵەکە بن بەڵام ئەوانەی بۆ نمونە لە مانگی ڕەمەزانە بینی کە خەڵک بە ڕۆژووە یان ئەوانەی چەند ڕۆژێک بە ڕۆژوو ئەبن. ئەمانە بێتە هۆی کەمبوونی لیکی ناو دەم. کاتێ لیک کەم بێتەوە بەکتریا وتمان گەشە ئەکا، ئەم ئاوێتانە زۆر دروست دەبێ و لیکیش نایشواتەوە، لە ئەنجاما بێتە هۆی دروستبوونی بۆنێکی بێزارکەر. باشە بەشی ناوەوەی دەم وەک زمانە بچکۆلە و ئەو لیفەگریانەی کە هەیە ئەگەر ئەوانە هەستیاری تیا هەبێ ئەو گرفتی بۆنە دروست ئەکات؟ بەڵێ هەر وەکو وتمان یانی ئەوانەی بۆ نمونە هەوکردنی ئاڵوەکانیان هەیە لەبزەتێنیان هەیە ئەوانیش هەر یانی بەکتریا کە گەشە ئەکا و بێتە هۆی هەوکردن بۆنی ناخۆش دروست دەکا وتمان ئاوێتەی ئامۆنیا ئاوێتەی سەڵفەر ئەمانە دروست دەکات ئەم ئەمانش وتمان بە بایە چێ بە هەوایە ڕوات ئەگات بڵاوە بێتەوە. لەبەرئەوە ئەو کەسانەی هەوکردنیان هەیە مانای وایە ئەو جۆرە بەکتریانە گەشە ئەکەن کەم ئاوێتانە دروست دەکەن. هەروەکو وتم بەکتریا نەمێنێت یانی کێشەی دەمودان نامێنێت نە کێشەی پوک نە کێشەی کلۆربوون هیچی نامێنێت. غودە هیچ کاریگەری هەیە لەسەری؟ کەسانی غودەیان هەیە؟ بەڕاستی وەکو ئەوە زۆر شارەزاییم نییە با لە خۆمەوە ئەنی باشە دکتۆر زانیاریەکی هەڵە هیچ نەیەم. جۆرە دەرمانێک هەیە کە ئەگەری ئەوەی هەبێ لە دوای بەکارهێنانی دەرمانەکەوە بۆنی ناخۆش لە دەما دروست بکات؟ بەڵێ وەکو چارەسەرکردن ئێمە وتمان یەکەم جار پاکوخاوێنی ناو دەمە دووەم لاینیان ئەوانەیە کە ماسکی ئەماکەن ماسکی ئەم بۆ ناکەن بۆ نمونە وەکو چارەسەر ئاوێتی زینکمان هەیە زینک زینک ئەبێتە هۆی کۆنترۆڵکردن یا بلۆکردنی ئەم بۆنە کە لە ناو دەما دەرەچێت واتە بۆنەوە گیراوانی یا و هەویری دانانی کە زینکی تایە ئەبێتە هۆی کۆنترۆڵکردنی ئەم بۆنە. دکتۆر مەبەستم ئەوە نەبوو بۆ نمونە لە ڕێگەی دەرمانەوە بۆنەکە نەهێڵین هیچ جۆرە دەرمانێک هەیە کە تۆ بۆ بەشێکی تری جەستەت بەکاری بێنی ئەم دەرمانە ببێتە هۆکارێک بۆ ئەوەی کە بۆنی ناخۆش لە دەما دروست کات کاریگەری لەسەر هەناسەدان هەبێ لەسەر وشکی ناودەم هەبێ پرسیارەکەم ڕوونە. بەشێکی ئەوانە ئەو هەنێک دەرمان هەیە بە تاکید ئەبێتە هۆی دروستبوونی ئەمە کە ئەچێتە ناو سوڕی خوێنەوە بۆ نمونە سوڕی خوێنیش بۆ نمونە لە لیکەوە ینی دەرکەوتنیە بێت لە ئەو لیکە ڕژێنانەوە یان لە ناو پوکەوە ئەچێتە ناو دەمەوە دووبارە ئەمە بێتە هۆی دروستبوونی بۆنی دەم بەڵێ بە تاکید هەنێ دەرمان هەر بۆ درێژەی پرسیارەکەی لانە بۆ ئەو دەرمانانەی کە درێژخایەنن یانی شەکرە و زەخت ڕۆژانە و کەسانە بەردەوام و حەپا بێ بخۆن لەوە جیاوازترێتەوە بۆ نمونە من سەرمێشێ پاراستۆڵێک بەکارێنم ئەوانەی کە دووبارە بەردەوام ئەم دەرمانانە بە ڕۆژانە ئەخۆن ئەمە کاریگەری نابێت دکتۆر؟ بە تەئکید کاریگەری ئەبێت بەس ئەبێ پزیشکی ئەوەی کە سەرپەرشتی چارەسەرکردنی نەخۆشەکە ئەکا ئەبێ ڕێنمایی بدات یا ئەوەی لە دەرمانخانەکە وەریەگرێت دووبارە پزیشکی دەرمانسازەکە ڕێنمایی بداتێ لە چۆنێتی بەکارهێنانی و چۆن ڕێنمایی بکات لە کەمکردنەوەی ئەم بۆنە کە دەرەچێت لە ئەنجامی بەکارهێنانی ئەم دەرمانانە. باشە دکتۆر هیچ کاتێک بۆنی ناخۆشی دەم مەترسیدارە بۆ نمونە ترزەنگێکی مەترسیدار بێ لە کەسەکە لێبات؟ بە تەئکید وەکو ئاماژەم پێکرد هەنێ نەخۆشی هەیە وەکو شەکرە وەکو ئەوانەی گورچیلەیان سستە وەکو هەنێ نەخۆشی جگەر ئەمانە بێتە هۆی دەرکەوتنی بۆنی دەم و جۆری بۆنەکە ئەبێتە هۆی دیاریکردنی جۆری نەخۆشیەکەی بۆ نمونە وتمان ئەوانەی کە بۆنی ئامۆنیای دێدەمی بە زۆری گەڕێنیتەوە بۆ سستی گورچیلەی یا ئەوەی جگەری جۆرێک نەخۆشی هەیە هەوکردنی هەیە ئەبێتە هۆی دەرکردنی بۆنی بۆ نمونە وەکو کەڕوو. بۆنی ئەسیتۆنی نینۆکی ئەوەی ئەسیتۆ بزەبت ئەوە پەیوەندی بە شەکرەوە ئەوانەی کە شەکریان هەیە بە زیاتر بۆنی ئەسیتۆنی دێدەمیان. زۆر باشە دەسەکانە خۆش بێت دکتۆر سوپاس بۆ ڕێنمایەکان. بەگەر کاتەکەمان بۆ بەس بە کورتی بە کورتی باسی چارەسەرەکانیشمان بۆ بکە یەکەم پاک و خاوێنی ناو دەم یانی ڕۆتینی پاک و خاوێنی ناو دەم دووەم ئەوانەی بۆنی دەمیان هەیە ئەتوان ئەو جۆرە بنێشتانە بچوون کە بێتە هۆی واتە شەکری تیا نەبێت. دکتۆر ئێمە بە بابەتێک ڕاهاتوین ئەگەر هیچمان دەست ناکەوێت پەرداخێین و تۆزێ خێواوەگرین و غەرغەرەی پێکەین ئەم ڕێگایە دروستە؟ هەر باشە بەس نابێت ینی چارەسەرێک نییە ئەبێتە هۆی کەمکردنەوەی بەکتریای ناو دەم بەس نابێتە هۆی چارەسەر. ئەی بەکارهێنانی غەرغەرەی پزیشکی ئەمانە تا چەند؟ غەرغەرەی پزیشکی ناتوانیت تۆ بۆ ماوەیەکی درێژخایەن بەکاری بێنیت ئەتوانیت بۆ ماوەیەکی کورتخایەن بەکاری بێنیت. هەندێ سپراش هەیە دکتۆر بۆ بۆنی ناخۆشی دەم بەکارێ ئەوانە ڕاستەکەی ماسکێکە تەندروستە ئاسایە بەکاربهێنرێ؟ بەڵێ زۆر ئاسایە بەکاری بێنی بەس یانی وەکو چارەسەر نییە. یانی تۆ بتەوێ ئەمە چارەسەرکە چارەسەر نییە چارەسەرەکە بێ هۆکارەکە بدۆزیتەوە ئینجا چارەسەری کەی وەنیە؟ بۆنەکە دابەش وەکو بۆن بڕە یانی زیاتر لەوەی زۆر باشە دەست خۆش بێ دەست خۆش بێ دکتۆر زۆر سپاس سپاس بۆ ڕێنمایەکانت دەست خۆش.